بەڵێ خۆشەویستان دەستەکەین بە گفتوگۆکردنی تەوەرەکانی ئەمڕۆمان و چینە تەوەریەکانی پرۆگرامەکە کە باز لە نەخۆشی تای خوێنبەربوون دەکەین کە ئەم نەخۆشیە ساڵانە لەگەڵ هاتنی وەرزی گەرمادا هەڵبەت زیاتر دەکات بەرزبوونەوەی پلەکانی گەرما کاریگەری دەبێت دواتر ئەوە لەگەڵ دکتۆرا پشتڕاست دەکەینەوە بزانین بەرزبوونەوەی پلەکانی گەرما تا چەند کاریگەری هەیە و لەگەڵ ئەوەشدا ساڵانە ژمارەیەک هاوڵاتی دووچاری ئەم نەخۆشیە دەبن و توش دەبن بەڵام بۆ ئەم ساڵ بەداخەوە گیان لێکەوتنی لێ کەوتوتەوە کە دوو حاڵەت لە سنووری پارێزگەی هەولێر هەردوو حاڵەتەکە بە پێی قسەکان یا بەپێی وتەکانی وەزیری تەندروستی دەڵێت هەردوو حاڵەتەکە بەرکەوتنی ڕاستەوخۆی لەگەڵ ئاژەڵاندا هەبووە کە ئەم نەخۆشیە نەخۆشیێکی هاوبەشە لە نێوان ئاژەڵ و مرۆڤدا واتە لە ئاژەڵەوە دەگوازرێتەوە بۆ مرۆڤ بەڵام ئایا دوای ئەوەی کە مرۆڤێک دووچاری ئەم نەخۆشیە دەبێت جارێکی تر دەگوازرێتەوە بۆ کەسێکی تر بۆ مرۆڤێکی تر یاخود نا و لەگەڵ ئەوەشدا باز لە ئەوە جگە لەوەی کە باس لە هۆکارەکانی دەکەین، نیشانەکانی و چارەسەرەکەشی لە هەمان کاتدا باس لە ڕێکارەکان دەکەین بۆ ڕێگریکردن لە زیاتر بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە. هەڵبەت لە چەند ڕۆژی ڕابردوودا وەزارەتی تەندروستی چەند ڕێنمایی و ڕێکاریەکی بڵاو کردەوە کە خۆی لە کۆمەڵێک خاڵدا دەبینێتەوە بۆی کە چ لایەنی پەیوەندیدار بڵێ پابەند بێت بۆی کە بتوانێت هەوڵ بدات کە ئەم کارانە بکرێت ئەم ڕێکاریانە ئەنجام بدرێت بۆی کە حاڵەتەکان ڕوو لە کەمبوونەوە بکات و لە هەمان کاتیشدا هاوڵاتیان هاوکاری لانی پەیوەندیدار بن بەڵام هاوڵاتیان چۆن هاوکار بن ئێمە لە درێژەی بەرنامەکەدا لەسەری دەدوین گفتوگۆی بابەتەکە دەکەین لەگەڵ دکتۆر عوسمان جەمال کە بەڕێزیان پسپۆڕن لە نەخۆشیە گوازراوەکان دکتۆر گیان بەیانیت باش بەخێراتی بانی ئێوەش سپاس زۆر سپاس بۆ ئێوەش. سەرچاوان تەندروستیتان چۆنە؟ لەخوا بەزەیە باش یاخوا باش بن هیوادارم ئێوەش باش بن زۆر سپاس هیوامان باشی بەڕێزتان و بینەرانیشە. دکتۆر ڕەنگە تا ڕادێک زانیاری هەبێت لەسەر ئەم نەخۆشیە کە تووشی ئاژەڵە بێت و دەزانین لە ئاژەڵەوە دەگوازرێتەوە بۆ مرۆڤ بەڵام ئەمە بۆچی و چۆن ئەم ئەم نەخۆشیە دروست دەبێت چۆن ئەگوازرێتەوە لە ئاژەڵەوە بۆ مرۆڤ و لەگەڵ ئەوەشدا ئایا نەخۆشیێکی مەترسیدارەوە ئێستا زۆر بە جددیەوانە کاری لەسەرەکرێت و باسەکرێت لە ڕاگەیاندنەکاندا. بەڵێ زۆر سپاس سەرەتا دەرفەتە ڕاستی ئەگەر پێناسەی کۆمەڵێک نەخۆشی بکەین نەخۆشیە گوازراوەکان ئەو نەخۆشیانەن کە بڵاو بنەوە یعنی بۆ نمونە ئێستا لە مرۆڤ نەخۆشی شەکرەمان هەیە کەسێک لە خێزانەکە ئەو کەسە تووشە بێ هەرچەنە فاکتەری بۆ ماوەی یان فاکتەری جینی هەیە لەوانەیە کەسێکی تریش تووشی بەڵام وەکو گوازراوە نیە بڵاو نابێتەوە مەترسی نییە لە ڕووی بڵاوبوونەوە نەخۆشە گوازراوەکان بەگشتی کێشەکەی لەوە هەندێکی زۆر خێرا بڵاوبێتەوە و هەندێکی پێویستی ڕاستەوخۆ بڵاوبێتەوە لە کەسێکەوە بۆ کەسێکیان لە ئاژەڵە بۆ مرۆڤ. هەندێکیان ڕاستەوخۆ نییە پێویستی بە گواستەرەوەیەکە، پێویستی بە مێرووێکە یان مێشوولەیەکە، گەنەیەکە، ئیتر هەندێک جار سرنجێکە، هەندێک جار چەقۆیەکە، شتێکە ئەیگوێزێتەوە. خۆشبەختانە ئەم نەخۆشیە لەوانەیە کە پێویستی بە گواستەرەوەیە ڕاستەوخۆ ناگوێزرێتەوە. کەسێک ئەگەر تووش بوو من بچمە لایەوە مامەڵێکی لەگەڵا بکەم یان دەست بم لە دەستیەوە یان مەسەلەن کەلوپەلەکەی بەکاربێنم بۆم ئەگوێزرێتەوە نەخێر بۆم ناگوێزرێتەوە پێویستی بە گواستەرەوەیەکی ناڕاستەوخۆیە لە ئەو گواستەرەوەی بریتە لە گەنە مێشولە سرنجێکی پیس بوو بە خوێنی کەسەکە لە کاتی گواستنەوەی خوێن بە شێوەیەکی ناتەندروست ئەمانە هەمووی فاکتەرن بۆ گواستنەوە ئەم خاڵە لە ڕووی پەتازانیەوە ئەم خاڵانە ئێمە دایانی بە خاڵێکی پۆزەتیڤ خاڵێکی ئەرێنییە چونکە ڕاستەخۆ ناگوێزرێتەوە. خاڵێکی ئەرێنییە بۆ نەخۆشیەکە؟ نا بۆ ئێمە. بۆ ئێمە. نەخۆشیەکە زۆر خراپە. بەڵێ. ئەمە ئەمە خاڵێکی گرنگە بەڕاستی بەڵام نەخۆشی ترمان هەیە بۆ نمونە کۆرۆنامان هەبوو مانگی دوانزە لە سین بوو مانگی سێ گەشتە سلێمانی ڕاستەوخۆ بە خێرایی بە هەوایە گوێزرێتەوە ئەم فاکتەرانە گرنگن یان جاری وای نەخۆشیەکە لە ڕووی نەخۆشی زانیەوە لە ڕووی ئەوەوە کە چەنە کوشندەیە کوشندە نییە بەڵام بە خێرایی بڵاوبێتەوە ئەمە لێرە پێویستی بە گواستەرەوەیەکە ناڕاستەخۆ گوێزێتەوە بەڵام ئایا کوشندەیە یان نا بەڵێ کوشندەیە ڕێژەی 40% لە تووشبووان ئەگەری مردنیان هەیە یان ڕێژەکەی زۆر بەرزە. هۆکاری گواستنەوەکە دکتۆر چۆن لە مرۆڤێک بۆ مرۆڤێک بەو شێوەیە کە ئاماژە پێدا لە ئاژەڵ بۆ مرۆڤ هەر بە هەمان شێوە گواستنەوەکە هەر هەمان بەڵێ بەڵێ پێویستی بە مێرووەکە ینی ئاژەڵێک بە هەمان شێوە چۆن وتمان لەگەڵ کەسێکی تووشبووە نزیک بمەوە توش نابم ئاژەڵی توش بووش بە هەمان شێوە کە لی نزیک بوومەوە توش نابم ڕاستەوخۆ بە مامەڵەی ڕاستەوخۆ تەنها لە کاتێک نەبێت کە ئەو ئاژەڵە گەنێکی بەسەرەوە بێ مێشولێکی بەسەر بێ ئەو گەنەیە مێشولەیە خوێنی ئاژەڵەکە ئەمژێ دواتر یەتە سەر خوێنی من ئەگەزێ بە شوێنێکە ئەو ڤایرۆسە کاتە ناو خوێنەکەەوە. بەو شێوازە ئەگوێزرێتەوە یانی شێوازەکەی ناڕاستەوخۆیە. ئەی بۆ قەسابەکانەوەی کە بەرکەوتنیان قەسابەکان هەیە لەگەڵ ئاژەڵانە سەر بڕینە بەر خوێ بڵێ خوێنەکانیان بەریانە بەڵێ. کەوێت یان لیک و بابەتی ئاژەڵەکە پاشماوەکانی بەرێکەوێ ئەوە هیچ کاریگەری هەبێ؟ ئەوە کاریگەری هەیە لە کاتێکا ڕاستی قەساب کە ئیشەکا هەر بەهەر بەهەمان شێوەش خانمانی ماڵەوە کە ئیشەکەن ئاگایان لە خۆیان نیە کاتی بەکارهێنانی چەقۆ بەڵێ. برینێکی ورد دروست ئەبێ لە دەسا ئەو برینە وردە هۆکارێکە بۆ چوونە ژوورەوەی ڤایرۆسەکە ئەگەر لە گۆشتەکە هەبوو. بۆیە بەڕاستی ئەمە ئەتوانین بڵێین کێشەیەکیشی تیایە ئەم نەخۆشییە ئەوەیە کە ئاژەڵەکە کە تووش بوو هیچ نیشانێکی بەسەر دەرناکەوێت. یعنی ئەگەر هەیە ئاژەڵێک سەر ببڕێت و گۆشتەکەشی بچێتە بازارەوە بگاتە ماڵەوە بەڵام نیشانەیەک نییە بەسەر گۆشتەکەەوە کە لە کاتی قەسابخانە لە پشکنینی پێش دەرەکەوێت پشکنینی پێش سەبڕین دەرناکەوێت تەنها یەک حاڵەت هەیە ئەوە پزیشکە ڤیتەنەرە بەڕێزەکانی قەسابخانە ئەو ئەو فاکتەرە زۆر ڕەچاوەکەن ئەگەر ئاژەڵە گەنێکی پێوە بوو ئەوە دانرێ بە گومان لێکراو بەڵێ یان لە ڕووی زانستیەوە چونکە مەخزەن یان هەڵگر یان گواستەرەوەی نەخۆشیەکە گەنەکەیە ئاژەڵێک کە گەنێکی پێوە بوو لە پشکنینی پێش سەبڕین تەوان قۆناغی پێش سەبڕین پشکنینێک هەیە دوایی سەبڕینیش پشکنینێک هەیە لە پێش سەبڕینە ئەو ئاژەڵی کە گەنەی پێوە بە گوماناوی دانرێت دوورەخرێتەوە بۆ سەبڕین. باشە ئەمە حاڵەتێکی. ئێستا لە لیژنە هاوبەشەکانی قایمقامیەت جەخت لەسەر ئەوە ئەکەنەوە کە دەڵێن هاوڵاتیان پێویستە ئاگادار بن یان تکا لە هاوڵاتیان ئەکەن ئەڵێ گۆشتی سەر شەقامەکان مەکڕن بەڵکو هی قەسابخانەکان و دەبێت مۆری پێوە بێت بەدڵنیاییەوە. کەواتە کە گۆشتێک مۆری پێوە بوو تەواو هیچ مەترسیەکی کە نییە؟ گۆشتێک مۆری پێوە بوو ئەمە بڕوانامەیەکی تەندروستی ڤیتەرنەریە کە ئەم گۆشتە فلتەرەکانی پشکنینی بەڵێ مەبەستم تەندروستی تایبەت بۆ بڕیوە ئەم بۆ ئەم نەخۆشیەیە. نەخۆشیەش. هیچ ترسێکی نیە هیچ تەواو. ترسێکی نیە بەڵام بەگشتی بەگشتی باشتر وایە کەلوپەلی گۆشت لەتکردن لە کاتی گۆشت لەتکردن دەستکێش بەڵێ. لە دەسا بێ باشترە درزی بچوک بچوک دروستە بێ لە دەسا گەر ڤایرۆسێ بەکتریای شتێک هەبێ مەرج نیە بە گۆشتەکەشەوە بێ لەوانەیە لەو ژینگەیە هەبێ لێوە بە ئاسانی ئەچێتە ژوورەوە ئیتر ئەمە تای خوێنبەربوونە، ئەمە حومەی ماڵتایە، کۆمەڵێک نەخۆشی هەیە کە ئەگەر هەیە بگوێزرێتەوە یان لە بۆ هەموو گۆشتەکە هەبێ. نەخۆشیەکان ئەمە هەموو پێویستە ئەو نەخۆشیەکانی دەستکێشە تر. بەکار بۆیە بێنێ بەڕاستی پارێزراوترە ئەم بن. هینە یان تەختێک بێنێ سەوزەی لەسەر بژنێ و پیازەکەشی لەسەر بژنێ و گۆشتەکەشی لەسەر بژنێ و کفتێکیشی پیاکا و کوبەیەکیشی پیاکا ئیتر هەمووی بەیەکەوە لەسەر یەک تەختە بێ ئەوە فاکتەرێکی گرنگە بۆ گواستنەوەی کەواتە ئەبێ کەلوپەلەکان ڤایرۆسەکە. جیا بکرێتەوە، بەتایبەتی تایبەتمەند بۆ بکرێت. گۆشت بەڵێ بۆ گۆشت ئەبێ جیا بێ هەر گۆشت خۆی جیایە. باشە دکتۆر لە حاڵەتێکە ئەگەر گۆشتێک پێی نەزانرا وەکو لە قسەکان تاماژت پێدا کە ڕەنگە پێی نەزانیان دەرناکەی بە تایبەت ئەوانەی کە لە گوندەکانە ئەژین ڕەنگە بۆ خۆیان هەفتانە بێت ئاژەڵێک سەرە بڕن و بۆ خۆیان بەکاری هێنن. ئەگەر هەستی پێ نەکرا و ئەم گۆشتە لە ڕێگەی برین و کەل و پەلەکانی شۆ نەگوازرایەوە لە ڕێگەی خواردن و گوازرێتەوە ئەگەر ئەو گۆشتە لێ بنرێ بە کوڵان لە ناوەچێت؟ بەڵێ بەڵێ ئەوە ئەوەش خاڵێکی پۆزەتیڤە بۆ بۆ ئێمە بۆ نەخۆشەکەنە باشە. کە بە کوڵاندنێکی ئاسان ڤایرۆسەکە ناوەچێ پلەیەکی گەرمای زۆر ئاسان. لە کاتی کوڵاندن ئا کاتی شۆردنەوەی گۆشتەکە کە یکێتە ناو مەنجەڵەکە و ئەکوڵێ تەوان کە ئەیکوڵێنن ئێمە خوێش ئیزافە ئەکەین ئەو ڕێژەی خوێ لەگەڵ ئەو کوڵاندنە بە تەواوەتی هەموو میکرۆب و بەکتریا و ڤایرۆسێک تێ ناوەچێ تەنها هەندێ مشەخۆر نەبێ کە مشەخۆرێکی لە ناو ماسولکەکان ئەویش پێویستی بە پلەی گەرمی تۆز زیاترە لەوانەیە پێویستی بە بوخارێک بێ ئەوە بۆ ئەویش بە بوخارەکە لە ناوەچێ تەواو ئیتر با هاوڵاتیان ئەویش بوخار ئا بکەن. ئیتر تەواو هینەکە کرمەکە وەکو پرۆتینێکی لێ و کاتە بیشی خۆی وەکو سەرچاوەکی پرۆتینی لێ. تەواو ئەگەر سوودی نەبێ زیانی نابێ. سوودی نەبێ زیانی نامێنێ تەواوەتی چونکە بەڵێ. کوڵاندن بەڕاستی زۆر گرنگە بۆیە کە سەیرەکەی زۆربەی نەخۆشیەکان کە ئەگوێزرێن لە هەندێک وڵاتی ئاسیایی ئەو وڵاتانەن کە حەزیان لە گۆشتی کاڵە بەڵێ. بە کاڵی ئەیخۆن ئەوانە زیاتر نەخۆشەکانیان تیایە. کەواتە وا پێویستەکا لەم ماوە لە گۆشتی برژاو ئەوانە بە دوور کەونەوە. وەڵا ئەگەر باش ببرژی بەخوا ناتوانین دوور کەویتەوە گۆشتی برژاو هینێکی خۆی هەیە بە تایبەتمەندی خۆی هەیە. هەندێ نەخۆش هەیە ئەڵێ من جا کوردیش حەزی لە خواردنی خۆش و گۆشت و برژاوە تایبەتە. منیش خۆم وام ئەڵێم نەگەمە ئەو قۆناغی کە بڵێن تر گۆشت مەخۆ یان گۆشتی برژاو مەخۆ قۆناغێکی زۆر ناخۆشە. دروستە هەر خواردنێکیش لێ مەمنوع کەن ئیتر زیاتر زیاتر ئارەزووت حەزت بۆیە لێ بێ بێ. ئارە وەڵا چەند نەخۆشی شەکرە کە سەیری پەقلاوە کا ئیتر هەر لە خۆیەوە دڵی بۆیە. باشە دکتۆر لە ڕووی ئامارەکانەوە تا ئێستا پێم وابێت لە هەرێمی کوردستاندا دوو حاڵەت گیان لەدەستدان هەیە لە سنووری پارێزگای هەولێر و لە کەرکووکیش چەند حاڵەتێک هەیە ئەو ناوەڕاست و خواروو عێراق هەر باسی ناکەین ئەوان پێم وابێت ڕێژەکە زۆر ئەوە زۆرە. لەو ناوچانە زۆر نیشتەجێ بە زۆری. نیشتەجێ هەموو ساڵێک وایە هەموو دکتۆر بۆ ساڵێک ئەو دووبارە ناوچانە؟ بێتەوە تەقریبەن لەوێشەوە بۆمان یەت. لەوێشەوە بۆمان هەیە. لە هەرێمی کوردستان ئامارێکی دەقیقمان. هەڵبەت نییە دروستە؟ ڕاستەکەی بە نزیکەیی تووشبووان ئەبێت چەند بن یان گەیشتوونەتە چەند؟ بۆ خوایە پێش بە نزیکەی با نوکتەیەک باس کەین لەسەر ئامار بە گشتی لە ئامار بە تایبەتیش لە ئاماری تەندروستیە. دکتۆرێکی بەڕێز لە هەولێر ویستی هینێ بکا سیمینارێ بکا لەسەر نەخۆشیە لەم نەخۆشیە گوازراوانە کە بریتیە لە تورەکەی ئاوی. تەبعەن تورەکی ئاوی لە سەگەوە گوێزرێتەوە. سەگی بەڕەڵاش زۆر بوو بوو لە هەولێر ئیتر وتی با هینێ بکەم سیمینارێ بکەم بزانم ئەم نەخۆشیە ڕێژەی بە تەکیید کە سەگی بەڕەڵا ئاوا زۆر بووە نەخۆشەکەش ئەبێ زیا بکە ئیتر گەڕا چوو بۆ تەندروستی بۆ وەزارەت بچۆ بۆ ئەوێ داتاکە لەوێ بڕۆ بۆ تەعلیمەکە داتاکە لەوێ هەیانە بڕۆ نازانم خەستەخانە کوێ هەر گەڕا فەقیرە چوار ڕۆژ خولایەوە هیچ داتاکی دەست نەکەوت دوای وتی وەڵا سیمینارەکەش ناکەم لە دەخ یعنی کەش نەخۆشیکی سادەیە تورەکەی ئاوی سەیرەکەی لە خەستخانەی تەعلیمی عەمەلیاتی نەشتەگەری بووەکەن چوار کەیس هەیە لەوێ لە خەستخانەیەکی نازانم کوێ پێنج کەیس هەیە ئیستەش بەداخەوە چەندین جار لە ڕاگەیاندن لە زانکۆ لە کۆنفرانس لە وۆرکشۆپ ئەڵین با سەنتەرێکی نەخۆشیە گوازراوەکان هەبێ ئەو سەنتەرە داتاکان لای ئەو کۆبێتەوە ئێستا خۆشبەختانە ئێمەش لە زانکۆی سلێمانی داوامان کردو بەڕاستی گەشتۆتە وەزارەت لە وەزارەتیش نازانم کتابەکە چی لێ هاتووە ئەویش نازانم چی بەسەر هاتووە داوامە کرد نەخۆشیکی سنتەرێکی نەخۆشیە گوازراوەکان و هاوبەشەکان مڕۆژەڵەکان دروست بکرێ بەلای کەم خۆی بەڕاستی لەوانەیە ئیمکانات نەبێ یان بودجێکی زەبەلاحی ئەوێ بۆ ئەنجامدانی توێژینەوەی هەموو نەخۆشیەکان بەڵام وتم بەلای کەم لەم سنتەرە ئەو داتانە هەموو کۆکەینەوە لەوێ ئەمە تای خوێنبەربوونە، ئەمە سبەینێ ئیسە تورەکە ئاوییە لەگەڵ سەگی بێلانە بڵاو بێتەوە، ئەمە تای ماڵتایە، ئەمە گرانەتایە، ئەمە ئەم ئیلتیهابی پەردەکانی مێشکە، کۆمەڵێک نەخۆشی هەیە گومان ئەکرێت سەرچاوەکەی ئاژەڵی، بەلای کەم وتم لە قۆناغی یەکەمە کە پلانەکەمان نووسیەوە بۆ سەنتەرە، بەلای کەم لە قۆناغی یەکەمە ئەو داتانە کۆکەینەوە ڕێژەی چەنە ئەم نەخۆشیانە چەند تۆمار کراوە ساڵانە، ئینجا بەڕاستی ئەمە ناکرێت تۆ ئەگەر دوان بمرن ئنجا بیکەی بە ژووری ئۆپەراسیۆن و ژووری عەمەلیات و تیم دروست کەیت و ئەبێ دەرمان بڕێژین و هیچ کەین تۆ ئۆتۆماتیکی ئەمە نەخۆشیەکە endemic ە ئیتر پێڵن نیشتەجێ ساڵانە دووبارە ئەبێتەوە لەگەڵ ئەوە تۆ جوڵەی ئاژەڵت نەوەستانەوە لە جنوبەوە ئەمڕۆ هەزار سەرمەڕ هاتووە بۆ هەولێر بەیانی ئەو هەزار سەرە 500 لە سلێمانیە 200 لە هەڵەبجەیە دابەشبوون و ئەو جوڵەی ئاژەڵە فاکتەرێکی زۆر مەترسیدارە بۆ نەخۆشی هەر ئۆتۆماتیکی خۆت بە شێوەیەکی ڕۆتینی ساڵانە کە نەخۆشی کە هاوینیت لە پێشەکەکە باسی خاڵێکت کرد کە پلەی گەرما پەیوەندیەکی هەیە کاریگەریکی زۆری هەیە بۆچی کە وتمان ئەم نەخۆشیە پێویستی بە گواستەرەوە هەیە پێویستی بە مێرو هەیە بە تەبیعاتی حاڵیش ئەم مێروانە لە وەرزی هاوینە گەشاکەن و چالاکیان زیاکە بۆیە هەر کە هاوین هاتی تر خۆت تیم دروستکە و کۆنترۆلی ئەو مێروانە بکە بە شێوەیەکی ناڕاستەوخۆ کۆنترۆلی نەخۆشیەکەشت کرد بۆ ئەبێ هەر یەعنی ئەم دەزگا جا بەشی دووەمی تەندروستیانە. بەرنامەکەمان تایبەتە بە مێرووەکان و سوود و زیانەکانی ئەکرێ ئەوەش بکەین بە پرسیارێک ئەوەش لێ پرسیارێکە ئارە وەڵا بەڵێ. ئەکرێ هەموو مێرووەکان لەناو ببەین ئێمە یان بەشێکیان ئەمە بەڕاستی خاڵێکی زۆر زۆر پرسیارێکی زۆر گەورەیە لە لە بەڵێ. هەموو دەزگا تەندروستیەکان بۆچی تۆ هەرە بێ کەیسێک دروست بێ و کەسێک بمرێ و دوان بڵاو بێتەوە و دوان توش بێ ئنجا خێرا ڕاکەی ئیجرائات کە ئێ کە وەرزی هاوین هات کۆمەڵی نەخۆشی هەیە ئەگەر تۆ سەنتەرێکت هەبێ بەڵێ سەنتەرێکت هەبێ و ڕوئیاکی ستراتیجیت هەبێ بۆ مەوزوعەکە بۆ نەخۆشیە گوازراوەکان پێویستت بۆ نییە ئەگەری هەیە ئەسڵەن هیچ حاڵەتێکی توشبوون و مردنیش ڕوونەدات یعنی پێشتر بۆ ڕێگری ناگری بەڕاستی ئەمە خۆشببختانە ئەم نەخۆشیە یعنی خوا ڕەحمی پێکردوین ئێمە من هەموو جارێ ئەڵێم لە هەرێمی کوردستان جاری وای خوا ڕەحمان پێکا ئەڵێ کە سەیری وەزعمانەکە ئەڵێمانە گوناحن بە هەندێ نەخۆشی هەیە کە پێویستی بە گواستەرەوە هەبێ ڕاستەخۆ نەگوێزرێتەوە وەکو ڕەحمێک یعنی پرسیارێک ئەم نەخۆشیەگە ڕاستەخۆ بگوازرایەتەوە تەسەورەکەی ڕۆژانە لەوانەیە سە حاڵەتی مردن هەبوایە سە حاڵەتی مردن تۆمارەکرا لە کوردستان یعنی بەستم ئەوەیە ئەم ئەم دەزگا تەندروستیانە هیچ حاڵەتێک هەیە دکتۆرانێ ئەکرێت ئەوە ئەوە هۆکارێ بوو بۆی کە ئامارێکی دەقیقمان نییە بۆ کاتی کۆرۆناکەش هەر بە هەمان شێوە ئەو گرفتە هەبوو کاتی هاوڵاتی بەڵێ هاوڵاتی هەیە کە دووچاری نەخۆشیەکە بێ بەڵام گوێی پێ نەیات نەچێتە نەخۆشخانە ئێ هەتا نەچێتە نەخۆشخانەش تۆمار ناکرێ ناوەکەی ئەزانی چۆنە پشتڕاست ناکرێتەوە ئامار ڕاستەکەی ئامار ئەبێ تیمی هەبێت یعنی تیمی دروستکردنی ئامار ئینجا لە ئامارە ئەبێ تیمێکت هەبێ بڕوا خۆی بگەڕێ بە شوێن نەخۆشیەکە surveillance تیمت هەبێ تیمی بەدواچوون ئامار ئەوە نییە ئیستا من لە نەخۆشخانەی هەولێر دانیشم ئەمڕۆ دوان داخڵ کران یەکیان مرد یەکسەر بڵێم بەڵا ئەمڕۆ توشبوویەک هەیە مردنێک هەیە. ئەمە ئامار نییە. ئامار ئەوەیە بە دوا ڕێگری پێشوەختە بکرێت. نا بەلەکەمەوە داتا ینی فۆرمێک دروستەکەم پرسیار تیم دروستەکەم لە گوندەکان بە دواچوون ئەەکەم بە نەخۆشیە گوازراوەکان بەڕاستی کێشەیەکی گەورەیە نەخۆشیە گوازراوەکان نابێت تۆ دانیشی تا بڵاوە بێتەوە ئەنجا بینوسم چەند کەس مردووە چەند کەس مین بووە نەخۆشیە گوازراوەکان بێ هجومی بۆ بکەی ئەبێت تۆ پێشتر خۆتی بۆ ئامادەکەی تۆ بچی بۆ لای نەخۆشیەکە نەک نەخۆشیەکە بێ بۆ لای تۆ بڵاو بێتەوە ئەنجا هەوڵی کۆنترۆڵ ژووری ئۆپەراسیۆن و داوای بودجە بکە و موافقەی نەهاتووەتەوە تەرخانکردنی پارە و لە محافەزەوە ئەڵێ ئیشی ئەنجومەنی پارێزگای ئەنجومەنی پارێزگا ئەڵێ وەزارەتی تەندروستی وەزارەتی تەندروستی ئەڵێ وەزارەتی دارایی تەرخانی نەکرد تر گەڕەلاوژەیەک دروست ئەبێ لەم مەوزوعە ئەنجا چوار ئەمرێ. دروستە باشە دکتۆر پرۆسەی دەستنیشانکردنی نەخۆشیەکە چۆنە؟ ینی چ جۆرە پشکنینێک یان چۆن دەستنیشانەکرێ ئێوە تەنها پشت بە نیشانەکان ئەبەستن یاخود تا پشکنینی تایبەت بە نەخۆشیەکە هەیە ئەو دەتە پرۆسی دەستنیشانکردنەکەی چۆنە؟ ئەمە ئەمە پرسیارەکە بوو یعنی ئەم پرسیاری جەنابت تەواوکەری قسەکانی پێشوومانە. بەڵێ. لە پشکنینا لە کۆکردنەوەی داتا دوو شێوە داتا هەیە، داتایەک هەیە ئەوەیە کە تۆ دانیشی نەخۆشەکە داخڵ ئەبێ و قەڵەمێکی لێی ئەمڕۆ یەکێک مرد بەیانی دوان تووش بوو دوایی لە ئەخیرا دوای دوو مانگ وەڵا ئاماری ئەم دوو مانگە چوار مردن و حەوت تووشبوو هەیە. جێوە شێوەیەکی تریش هەیە ئەمە active surveillance ە خۆت تیم دروستەکەی ئەگەڕێی بە گوندەکان ئەو شوێنانەی گومان لێکراون ئەچم لەوێ پرسیارەکەم چەند کەس ئەم نیشانانەی هەیە هەر فەحسێکی خوێنەکەم خوێنێکی لەوەگرم فەحسێکی بۆکەم بە گوێری داتا کۆمەڵێک data collection هەیە data questionnaire هەیە ینی مەسەرەن بۆ ئەم نەخۆشیە پێویستت بە 100 پرسیاری target هەیە 100 پرسیاری بڵین زۆر تایبەتمەند لە ڕێگەی ئەم پرسیانەوە دوای کۆیەکەمەوە data analysis ێک هەیە تیمێکی تر هەیە لە ئۆفیس ئەم داتانە analysis ئەکەن ڕقەمێکیان بۆ دەرێت ئەم ڕقەمە ئیتر ساڵانە بێت تۆ لەسەر ئەم ڕقەمە ئیشکەی ئایا ئەم ئیستا بۆ نمونە ئەو کاتەش باسم کرد لە کۆرۆناکە وتم هەموو ڕۆژێک بە سوور ئەنووسرا داتای ئەمڕۆ سەد کەس توش بوو مردنیەکە و سلێمانی و تر شتێکی سووریان بۆردێکی سوور دروستەکە لەسەر شاشەکان وتم ماوەیە تر وەزارەتی تەندروستی لە بیرێ چێتەوە تر تاقەتی داتای نامێنێت چوار مرد و حەوت توش بوو ئەوانە تر بۆ خۆی بتاق ئێستا تاقەتی چووە ئێستا نەما وازی لە کۆرۆنا هێنا ئەنجاتە سەر تا خوێن بەربوون تۆ ستراتیژی ئەم نەخۆشیان ئەبێ بمێنێت یعنی دیراسەی هەر بکەی بەدواچوونی هەر بۆ بکەی بزانم نەخۆشیە بەرەو کوێ ئەچێ ئینجا ئەو داتای ساڵانە ڕۆیاکت بۆ دروستەکە ئەم نەخۆشیە بەرەو زۆربوون ئەچێ بەرەو کەمبوون ئەچێ ئینجا ئەو فاکتەرانە چین کە وای کردو ئەم نەخۆشیە زیاد بکە یعنی بۆ نمونە ئێستا فاکتەرێ لەم نەخۆشی تا خوێن بەربوونە کە ئێمە لە بوارەکەین جوڵەی ئاژەڵە هەموو ساڵێکیش لە جنوبەوە ئاژەڵ کە یەتە کوردستان لەوێوە لەگەڵ خۆیان نەخۆشیەکە ئەهێنێ لەگەڵ ئاژەڵی ئێمە تووشە بێ خاوەن ئاژەڵەکان تووشە بن ئەبێتە حاڵەتی مردن. جا بۆ ئەم خاڵیان دکتۆر چارەسەر چی ینی ئاژەڵ نەهێنن ئەگەر ئاژەڵ نەهێنن نرخ زۆر زۆر بەرزە بێتەوە با بەرز بێتەوە بەرز بێتەوە باشترە لەوەی کە نەخۆشیەکە بڵاو بێتەوە ینی جوڵەی ئاژ کە بەرز بۆ ئاژەڵ گوندەکانیش ئاوەدانە بنەوە ئەوەش تۆ ئەبێ ڕەهەندێکی یانی زۆر بە گەورە شێوازەکە سەیر کەی یانی کێشەی کێشەی لانی ئابووریەکەش ڕەچاو لانی ئابووری یانی کێشەی ئەوە نییە من بڵێم وەڵا ئەمڕۆ گۆشت 2000 چووە سەری سنوور بکەرەوە بە ئاژەڵ بێت بۆی گۆشت 2000 دابەزێ ئەوە ستراتیژ نییە با گۆشت بە قەناعەتی من وایە هەرچەندە کاتی خۆی قسەیشم کرد زۆر لەسەرم هین کرد وتیان ئەمە پارەی زۆر هەم ڕۆژە گۆشتە خوا وتم ئیشەڵا کرد خوا پێداوە ئیشەڵا کرد کیلۆی گۆشتەوە بە 100 هەزار یانی کێشە نییە لە ڕووی لە ڕووی ستراتیجەوە بەڵام کە بوو بە 100,000 خاوەن گوندەکان ئەچتەوە بۆ گوندەکە ئاژەڵ بەخێوەکە سامانی ئاژەڵ ئەبوژێتەوە یانی با با ماوەیەکی کاتی گران بێت تۆ نەخۆشی کۆنتڕۆڵەکەی ئابوورەکەش ئەگەشێنیتەوە یانی بێ ڕوئیایەکی زۆر فراوانت هەبێت لەسەر ینی هەمە چەشنە ڕەهەندی ئابووری تایە ڕەهەندی نەخۆشیە گوازراوەکانی تایە ڕەهەندی نەتەوەیی تایە ڕەهەندی تەندروستی تایە دەتێتن ڕۆک خۆرمان زیاترە بێ گۆشت کەمە بێ گۆشت کەمە خۆی تۆ ئیتر کۆلسترۆلت دابەزێ ئەوانەش کاریگەریە بێ باشە دکتۆر نیشانەکان لە دیارترین نیشانەکان بۆ کەسێک کە ئەوە هەستی پێ بکەی بڵێ ئەم کەسە ئەگەر ئەوەی هەیە کە دووچاری ئەم نەخۆشیە بوو بێت نیشانەکان لە ئاژەڵەکەیە لەگەڵ لەگەڵ هاوڵاتیەکان لەگەڵ کەسێکە جیاوازی هەیە یاخو نیشانەکانی چین؟ جیاوازیەکی زۆر ڕاستەکە لە ئاژەڵا بێ نیشانەیە تەقریبەن تا حدێک بێ نیشانەیە تەنها لە پشکنینە بەس لە قۆناغێکا تایەکی بۆ دروستە بێ ئەم تایە ئەبێتە هۆی خوێنبەربوونی ناتەواو ئاژەڵەکە گۆشتەکەی تۆزێک سوورە بۆیە لە کاتی گۆشت کڕین هەرچەنە لە قەسابخانە وەکو وتمان کە مۆرەکەی پێوە بوو ئەوە بڕوانامەیەکە و کابرا وتی بە کاڵی بیخۆ مەترسە بەڵام بەڵام حاڵەت ڕوو ئەدا مەسەلەن ماوەیە تر جەژنی قوربانە لە کۆنترۆڵ دەرەچێت تەبعەن سەربڕین لە ماڵەوە ئەکرێ کە گۆشتەکە سوور بوو ینی گۆشتی تەندروست کەسێک گەر خبرەیەکی وایشی نەبێ، ئەزموونێکی وای نەبێ کە سەیری گۆشتەکە پەمەیەکی کاڵە یانی دیارە ڕەنگەکی ڕەنگێکی سروشتی جوانی هەیە. کە گۆشتەکە تۆخ بوو بەرەو سوور بوو ئەم ئاژەڵە تای هەبووە خوێن بەربوونی ناتەواو دروست بووە. کرداری کە ینی ئامانج لە سەربڕینی ئاژەڵەکە چییە؟ دەرهێنانی زۆرترین ڕێژەی خوێنە. چونکە خوێن ژینگەیەکی زۆر گونجاوە بۆ بەکتریا و ڤایرۆس و ئەمانە. تۆ ڕێژەیەکی زۆری خوێن دەری بەس لە کاتی تا ئەو خوێن بەربوونە بە تەواوەتی خوێنەکە نایەتە دەرەوە تیا ئەمێنێتەوە گۆشتەکەی سوورە بێت. بۆیە لەم حاڵەتانە بە تایبەتی ئێمە بەرەو وەرزی گەرماتریش ئەڕۆین بە تەکید ڕێژەیەکی زۆر ئاژەڵ لە پارێزگانی تری عێراقەوە هاوردە کرێ بۆ هەرێم لە کاتی جەژنی قوربانە بۆیە کە ئاژەڵێک سەر بڕا گۆشتەکەی سوور بوو لەم کاتانە بە گومان دانرێت ئەمە ئەگەری هەیە یەکێک لەو حاڵەتانە کە تای هەبێت تر تای خوێن بەربوون بێ تای نەخۆشیکی تر بێ ناتوانین واتە گرفتێکی هەیە کێشێکی تەندروستی هەیە باشە لە هاوڵاتیانە یاخود لە مرۆڤدا کەسەکە دووچاری سکچون و ڕشانەوە کات لە مرۆڤ نەخۆشیەکە لە ناوکەیەوە دیارە یەکەم حاڵەت تا دروستە بێت تاکی زۆر باشە وەکو نزیکە لە حومەی ماڵتاوە ئازاری پشت و فەقەرات و ئێسک و ماسولکە و هەموو گیانی ئێشێ تاکی زۆری بۆ دروست ئەبێ قۆناغ قۆناغ لە قۆناغی دواییە کە توندتر بوو لە کاتی ینی بێچارەسەر کە بێچارەسەر مایەوە ئەبێتە ڕشانەوە هەندێک جار سکچونیش لەگەڵا دروست ئەبێ هەندێک جار ڕشانەوەکی خوێناویە و دوای ئەوەش لە پێڵووی چاو لە سپێنی چاوە خاڵخاڵێکی خوێنبەربوون دروست ئەبێ پێوە بترێ خوێن بەربوونی خاڵاوی یان بە شێوەی نوقتە نوقتە دروست دەبێت لە چاوە پێست بەگشتی ئەویش لە ژێر پێست پێوترێ خوێن بەربوونی ژێر پێست لە ژێر پێستا پەڵە پەڵێکی سوور دروستە بێ هەندێک جار بێتە تلۆق ئەوە ئیتر لەو قۆناغە قۆناغێکی مەترسیدارە. واتە خوێنبەربوونەکە بەو شێوەیە کە ئاماژەت پێدا لە پێست و لە چاوە نەک ئەوەی کە نەزیفی لووت بێت یاخود لە حاڵەتێکی تر. مولولەکانی خوێن باریکەکان لە ژێر پێستا و لە ناو سکا بڵێین لە هەندێک لە چاوە ئەتەقێ کە تەقی لە خوێنبەربوونێکی جێگەیی دروستەکا لەو شوێنە خوێنەکەیتە دەرەوە. بەڵێ ئەکرێت هاوڵاتی سب ئەو کات بۆ کاتی کۆرۆناکە ئەیانوت ئەم کەسە هەڵگرە بەڵام ئەوی هەیە بڵێ نیشانەکانی تیا دەرنەکەوتو لە مرۆڤی شار بە هەمان شێوە ئەکرێت هەڵگر بێت بەڵێ بەڵێ یان نیشانەکانی ئیلان تیا دەرنەکەوت. ڕێژەی بڵێین جیناتی زۆر موتابق نییە لەگەڵ جیناتی ڤایرۆسەکە ئەمە یەک، دووهەم ئاستی بەرگری زۆر بەهێزە هەڵی ئەگرێ بەڵام توش نابێ، بەڵام ئەم حاڵەتەش دەگمەنە لە نەخۆشی تای خوێنبەربوونە یانی لە سەد حاڵەتی توشبوونە حاڵەتێکی وامان هەیە بەس لە کۆرۆنا زۆر بوو یانی زۆر بە کەمی کە ڤایرۆسەکە هەڵگرێت بەڵام تووشی هیچ نەبێت نیشانەی پێوە دەرنەکەوێت. بەڵێ کە پێی ئەڵێن بەس هەڵگرە. بەس هەڵگر ئەو حاڵەتە زۆر کەمە لە تای خوێن بەربوون. باشە جا دکتۆر لە قسەکانی شاماژەت بەوەدا کە وا وردە وردە نزیکە بینەوە لە جەژنی قوربان. ئارە وەڵا. کە جوان ئەڵێ ئارە وەڵا. گۆشت زۆرە. نزیکە بینەوە لە جەژنی قوربان و ئیتر هەندێک لە هاوڵاتیان پێی خۆشە لە ماڵەکەی خۆیان ئاژەڵەکە سەر حەیوانێ بە بە عەرزە. پێویست ئەکا چی بکرێت تایبەت بۆ جەژنی قوربان بۆی کە ڕێگری بکرێت لەوەی کە ئەم حاڵەتانەی کە هەتا ئێستا هەیە و ئامارانەی کە تا ئێستا هەیە لەوە زیاتر ڕوو لە زیادبوون نەبێت. وەڵایی ڕاست دەکەی ئەوە چەنەوە ئیشی دەزگای ڤێتەرنەرەکانە بەس کاتی خۆی کە من لەو دەزگایە بووم کۆبوونەوە زۆر کرا مناقەشات زۆر کرا چۆن ئەمە کۆنتڕۆڵ کرێ بەڕاستی تا ئیستا هەتاکو ئەم کاتەی کە قسەی تیاکەین و تا جەژنی قوربانیش میکانیزمێک نەدۆزرایە بۆ کۆنتڕۆڵکردنی ئەم ئەم حاڵەتە چونکە بەڕاستی دیاردەکە زۆر فراوانە یعنی لە سلێمانیا ملیۆنێک خێزان هەیە بۆ نمونە ئەم ملیۆن خێزانە لەوانەیە نیوەیان بەتەمای قوربانی بێ نیو ملیۆن ئاژەڵ لە یەک ڕۆژە لە ماوەی سێ ڕۆژە ئەبێ هەمووی سەری بڕێ ئەمە بەڕاستی کۆنترۆڵ ناکرێ پێویستی بە توێژینەوە هەیە پێویستی بە پلانی استراتیجی هەیە پێویستی بە کۆکردنەوەی هەموو لایەنەکان هەیە پێویستمان بەو سەنتەرەیە کە باست ئەو سەنتەرە کە باسمان کرد بەڕاستی ئەوە زۆر زۆر گرنگە ئینشاڵڵا هیوادارم هەر بەلای کەمە گەر تەندروستیش نەبێت لە خوێندنی باڵا ئەو ئیجرائاتەی کە ماوە تەواو بێ ئێمە با لە سلێمانی یەکەم کەس بێ چەند خۆشبەختانە لە سلێمانیش خۆم یەکەم پسپۆری دکتۆرا بووە کە لە بواری نەخۆشیە مرۆژەڵەکان کە لە زانکۆی سلێمانی وەرمانگرت کاتی خۆشی لە ماستەرەکە شار یەکەمین ماستەر بوو لە نەخۆشیە درمیەکانە هەر لەو بوارە زۆر گرنگیان بە بواری چکە باستی کێشەی داهاتوی مرۆڤایەتی ئەو حاڵەتەیە نەخۆشیە پەتایەکانن. دروستە. میکانیزمێکمان نییە کە کۆنترۆڵی نیو ملیۆن سەبڕین بکەیت لە ماوەی سێ ڕۆژە بەڵام بەگشتی ئەوەی کە ئەکرێ هاوڵاتیەکان ڕێنمایی وەرگرن کە چی بکەن کاتی کڕینی ئاژەڵ بە ڕاوێژ بکەن بە پزیشکێکی ڤیتەرنەری تازە تۆ لە ماڵەوە من ئەچم چار نییە ئەچم بانی مەڕێک ئەکڕم سەریا بڕم با کۆنتاکتێ بکا لەگەڵ پزیشکی ڤیتەرنەریان لە ژێر ڕێنمایی ئەوا بیکڕێ. بەڵێ کەواتە ئاستی هۆشیاری هاوڵاتیان کاریگەری باش و ڕاستەوخۆی ئەبێ لەسەر ئامارەکان و لەسەر کەم هەرچەندە بەڕاستی خاڵێکی گرنگ هەیە لێرە لە ڕووی شەڕی ئاینی ئیسلامی پیرۆزەوە کۆمەڵێک مەرج دانراوە مەرجی تەندروستی لەسەر ئاژ ئەوە فاکتەرێکی زۆر گرنگە یعنی گەر ئەو مەرجانە نەبوایە هەر ئاژەڵێک بێنەوە سەری بڕە لەوانەیە ببێتە فاکتەری بڵاوبوونەوەی چەندین نەخۆشی بە ڕێژەیەکی زیاتر. بەڵام ئەو مەرجانە کە دانراوە کە ئەڵێ ئاژەڵەکە ئەبێ تەندروست بێ، ئەبێ ئەم مەرجانە تەندروستیانی تیا بێ، بەڵام لەگەڵ ئەوەشا با هەر ئێمە پزیشکانی ڤیتێرنەری سەرپەرشتی ئەم پرۆسەیە بکەن. کەسێک خزمێکی هەیە پزیشکی ڤیتێرنەرییە لە دایر فەرمانگەی ڤیتێرنەری قەسابخانە هەر چوار ڕۆژەکە کراوەیە ئەیبەم بۆ ئەوێ سەری ئەبڕم بۆ لەسەر جادە بە پاکی یانی بۆ سەر بڕی بۆ پاکی یاتە دەست و بۆشی فەحسەکە ئەگەر بە پارەش بێت ئەرکێکی زۆرت لە کۆڵەکەوێت مەترسێکی تەندروستی زۆرت لە کۆڵەکەوێت بۆچی نەبم بۆ ئەوێ تۆ سەلامەتی و تەندروستی هەموو ئەو کەسانی کە ئەو گۆشتە بۆیان ئەنێری ئەکەوێتە ئەستۆی خاوەن قوربانیەکە. تۆ یعنی مەڕێک بەلای کەمەوە گەر 50 کیلۆ 50 پشکی گۆشت بێ تۆ گەر نەخۆشی ببیتە 50 ماڵە وەڵا قەت ئەوە خێر نیە هەر نەیکەی باشترە. باشە دکتۆر وەکو پرسیاری جا قسەژەکەی لێرە نەکە لێرە ئەو کە خێرەکە کە دەوری گەنەکە ئەبینێ ئەبێت سەرەوەی نەخۆشیەکە. دکتۆر وەکو پرسیاری کۆتایی ئەم نەخۆشیە ڤاکسینی هەیە ئەگەر نیەتی چۆنە تا ئێستانی ڤاکسینی بۆ نەدۆزراوەتەوە کەوتن نەخۆشیەکی کوشندەیە ئەکرێت ڤاکسینی هەبێت یاخود هەوڵ دراوێ بۆی کرێت کە ساڵانە ئەم نەخۆشیە دووبارە بێتەوە. بەڵێ ڕاستەکەی ناتوانانی بڵێن ڤاکسینی هەیە یان نیەتی لەم نەخۆشیە. تا ئێستا یەکلایی نەکراوەتەوە؟ نا یەکلایەکەی چۆنە ئەم نەخۆشیە خۆی نەخۆشیەک نییە گروپێکە لە نەخۆشی تقریبا سی نەخۆشیمان هەیە پێڵێن تای خوێنبەربوون لە بەڕازیل نەخۆشەکە دۆزرایەوە نایان نا تای بەڕازیل لە وڵاتی ئەفریقا ناوێنێن ئیبۆلا دەوێت کوشندەترە لە وڵاتێکی ئەفریقی تر ناوی کۆنگۆیە یەکەمجار کە لەوێ تۆمار کرا ناوی نا Congo fever تای کۆنگۆ ئەمەی کە لە عێراق تا ئێستا تۆمار کرد لە هەولێر تۆمار کرا تا ئەم کاتە تا ئەم ساڵیش جۆرێکی کە دەستنیشان کرا جۆری کۆنگۆیە Crimean Congo hemorrhagic fever ە بەڵام بە هەموو گروپەکە ئەڵێن تای خوێنبەربوون بەڵام خۆی گروپێکە لە نەخۆشی تقریبان ئەتوانم بڵێم سی بۆ 40 جۆرە ئیتر بڕازیلیان ناویان ناوە کەواتە ئەکرێت ڤاکسین هەبووبێت لە وڵاتانی تر بۆ جۆرەکانی تر جۆری ڤاکسینی هەیە چونکە بۆ ئەوەی ئیبۆلاکە کوشندەیە یعنی زۆر زۆر کوشندەیە یعنی ڕێژەی مردنەکەشی زۆرترە بەڵام بۆ ئەم جۆری ئەمە وڵا بە دوور بەڵا گەر ئەوە ئەکا وا بڕا بەخوا ویشمان بۆیە ئەگەر ئەمە ئەم جۆری Crimean Congo fever ەکە هەتا ئیستا ڤاکسینی نییە. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان زۆر زۆر سپاس سپاس بۆ تەواوی زانیاری و ڕێنمایی و ڕوونکردنەوەکانت زۆر سپاس بۆ دکتۆر عوسمان جەمال کە بەڕێزیان پسپۆڕ لە نەخۆشیە گوازراوەکان زۆر سپاس بۆی کەم لە بەشی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بووی.